نوسەر و دیپلۆماتی ناسراوی ئەمریکایی پیتر گالبریت لە لێدوانێکی تایبەتیدا بۆ کوردستان تی وی ڕەخنە لە دەوڵەتی ئەمریکا دەگرێت کە ناوی کوردی لە لیستی ڕەشدادانەوە ناوبراو لە کاردانەوەیەکی توندا داوا دەکات کە دەسەڵاتدارانی وڵاتەکەی هەرچی زووتر ئەم ئاستەنگە هەڵبگرن. There is an absurd situation, which is that the United States created a terrorist list. ئەو هەڵومەرجە بە هیچ جۆرێک جێگای قبولکردن نییە کە ئەمریکا ناوی کوردەکانی خستۆتە ناو لیستی ڕەشەوە. پارتی و یەکێتی لەگەڵ حیزبەکانی دیکە لەبەر ئەوە خراونەتەرە لیستی ڕەشەوە، چونکە کاتی خۆی سەرجەم ئەو حیزبانە کە لە ڕێگای چەکداریەوە دژی دەوڵەتان تێکۆشاون لە دنیادا خراونەتە لیستی ڕەشەوە. بەڵام خۆ ئەمریکا وێڕای پارتی و یەکێتی دژی سەدام حوسێن وەستایەوە شەڕی کرد. بەڕاستیان بڕیارە لە دژی کورد کارێکی بروکراتیک و گەمژانەیە. It is bureaucratic, it is stupid. دەسەڵاتداری بوش و ئۆباما هێندە هێزیان لە خۆیان نیشان نەداوە کە پشتیوانی لە یاسا ناسان بکەن بۆ لابردنی کوردەکان لەم لیستەدا. بێم لەو ئەولا دەبێت ناوی حیزبە کوردەکان لە ناو لیستی ڕەشەوە بسردرێتەوە. بەڕاستی سەرۆک بارزانی سەبارەت بە ئەم بابەتە هەڵوێستێکی شیاوی لە خۆی نیشاندا. نەهاتنی سەرۆکی هەرێمی کوردستان لەسەر داوای فەرمی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ واشنگتۆن قسە و باسی جۆراوجۆری بەدوای خۆیدا هێنا، بەڵام هەروەکو گوێمان لێبوو پیتر گالبرایت سیاسەتمەدار و دیپلۆمات کاری ناسراوی ئەمریکایی ئەوەی بە ئاماژەیەکی گەورە بۆ بەهێز بوونی کورد و بڕیارێکی شیاوی سەرۆکی هەرێمی کوردستان لێکدایەوە. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تی وی، واشنگتۆن.